appreciate a great deal more. So I think and the one theme that's run through all the talks today has been the importance of relationships. Relationships is what brought me here, and I suspect relationships are going to be what brings me back here. I think the second big issue is that we, particularly in Africa, have a very low starting base. We have an average per capita income of just over $1,600. There's a very long path upwards, but compared to the global average of $11,500, we've got a long way to travel. So there's quite a lot of value to add for relatively minimal outlay. I think the third, and I've only got 4 areas, is of reform. And as I mentioned in this last session in which I participated, the problem in Africa is not too much globalization, it's too little globalization. The problem in Africa is not too much state, it's the wrong type of state. The state is predatory. It reminds me of Confucius' words about reform of the salt sector in China when he said, you can't have a state that competes with the people. And that's what we have. We have a state mostly in Africa that competes with the people. It's an adversary of people's interests. And I think there's a certain intersection, not necessarily with Kurdistan, but with big areas of the Middle East which draw certain commonality. And I can't but use the opportunity with Peter Galbraith in the audience to talk a little bit about peace, because we know a little bit about peace. We also know a great deal about war. ڕۆژهەڵاتی ناوەڕاست دەمەوێت باسی ئاشتی بکەم لەبەرەوەی ئێمە کەم دەزانین لەسەر ئاشتی و زۆر دەزانین لەسەر جەنگ. من 4 کارم کردو لەگەڵ ISF لە ئەفغانستان لەگەڵ خێزانەکەم باسی ئەم شتانەمان دەکرد کە ئێمە پێویستە کار بکەین بۆ ئاشتی، پێویستە جیهانی دەرەوە پاڵ بنێن بە لایەنەکانەوە بۆ مێزی دانوستان. ناکرێت ئاشتی بێتەکایەوە ئەگەر یەک لە لایەنەکەی تر زیاتر فشاری لێ بکرێت یان لایەنێکی کە هیچ خواستێکی نەبێت. پێویستە هەردوو لاش خاڵی دۆمە پابندبوونی خۆیان هەبێت لە بەردەوامبوونی هەوڵەکان بۆ ئاشتی. ئەمە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست و بۆ ناوچەکانی تریش لە کورەی لە ئەفریقای باشوور لەوێ بووین ئێمە لە ساڵی 1999. پێویستە سەرکردایەتیەکی باش هەبێت و کاتێکی گونجاویش هەبێت بۆ ئەم کارانە. بۆ هەموو شتێک ئەمە ڕاستە ئەکرێت بۆ پەیوەندی بێت، بنیادانی پەیوەندیەکان بن یاخود لە تێگەشتنی گەلەکان بێت بۆ منە لە دیالۆگەکانی دەریای سووردا باسمان کرد. پێویستە جێگرەوەیەک بەکاربهێنرێت تاوەکو بتوانین ئەم شتانە بەکاربێنین. زۆر سواس کرێک. ئێمە بۆ یەکەم جار لە مانگی کانونی یەکەم لە لە ئەفریقای باشوور دەبین و کار دەکەین جگەلەوەش کە لە بوخاریست و سۆفیا و بەرلین کارمان کردووە. دەکرێت کۆمەڵێک لەم کەسانی کە لێرە لەگەڵمان بوون بیان بین بۆ ئەوێ بۆ ئەفریقای باشوور و پێکەوە کار بکەین بۆ ئەوەی کە ئەم شتانە بێنینە دی کە باسی دەکەین لێرە بە دڵنیاییەوە من ئەمەوێت چەند کەسێک بەرم بۆ ئەوێ. هەروەها تۆش ئەتوانیت چەند سەرکردەیەکی گرنگ لە ئەفریقای باشوور بێنیت. ئێمە نزیکین لە کۆتایی ئەمڕۆمان، کۆتایی کۆڕبەندەکە. ساڵی داهات و هیوادارم لێرە بین دووبارە بۆ گفتوگۆکردن لەسەر ئەم پرسیانە و چی بکەین بۆ ئەوەی کە بتوانین
یارمەتی هەرێمی کوردستان بین کە زیاتر بەرکەوتنیان هەبێت لەگەڵ بەهێنەری دەرەکی و بۆ بازاڕەکانی دەرەوە وەکو چین وەکو ئەمریکا وەکو هەر وڵاتیشکە هیچ تێبی نییە کە هیچ بیرۆڕایکی خۆت هەیە لەسەرم پرسە دەری بڕی من ئەمەوێت باسی ئەزمموی خۆمان بکەم یۆنان قەیرانێکی زۆر سەختی هەبوو قەیرانێکی ئابووری زۆر سەختا تێپەڕی بدە بۆ 12 ساڵی زۆر سەختا تێپەڕی هەموو ڕۆژێک باسی ئەوەیە ئەکرا باسی ئەوە ناکرا کە چه وڵاتێکی باشە یاخود چه وڵاتێکە بۆ بەرهێنان بەڵام ئێستا شتەکە گۆڕاوە و ئەمە بۆ بە نمونەیەکی واقعی کە بتوانین خەڵک چاوی لێ بکات ئێمە لە مەیدانە فیزیکیەکانە زیاتر دەتوانم بڵێم باشین لەوە بەرهێنانەکانە باشین و بەم شێوانە چۆن توانیمانەوە بکەین ئەمە پرسیارێکە کە ئەکرێت ئێمە کارێکمان کردو بۆ نمونە فایزەر یاخود کەین سەرەتا بۆ نمونە 500 کەس توانیمانە توێژینەوە بکەین و لە پاش ئەوە 1500 کەس بوون بە 1500 کەس دواتر بوو بە 2000 کەس و ئەمە توانم بڵێم گەورەترین لایەنن بۆ بازاڕە جیهانیەکان بۆ نمونە لەبەرەوە پێویستە چەند پرۆژێکی دیاریکراو هەبێت پێویستە لەگەڵ کاکبا تاڵەبانی و لێپەسراوانی تر قسە بکەین گفتوگۆ بکەین بۆەوەی کە کۆمپانیەکان بێنینە ئێرە و بەرهێنان لێرە بکرێت پرۆژەی بێزکردنی ژێرخان ئەنجام بدرێت لێرە و توانم بڵێم کە ئەزمموونێکی زۆر باشمانە بۆ لەگەڵ هەرێمی کوردستان و ئەوانە توانن کە شەپۆلێکی نوێ بە بەرهێنەران ڕابکێشن بۆ ئێرە بەڵای من سێ شت پێویستە لە کوردستان بۆی کەەوە بەرهێنان زیاتر بکرێت من لە 1990ەوە هاتووم ئەزانم کە چۆن پەرەی سندووە چۆن باشتر بووە بەڵام هێشتا کاتی ماوە سێ شت یەکەم شت لابردنی گەندەڵیە ئەبێت بەش سەرەوە بۆ خوارەوە گەندەڵی لا ببرێت ئەمە شتێکە کە نابکرێت ڕێگەی پێ بدرێت دووەم کردنەوەی مەودای سیاسیە بۆ ئەوەی کە خەڵک لە ناوچەکانی جیاوازەوە کار بکەن و هێشتا